باسمان لەو ماروپەیژەیە کرد و کە وتمان کە وتمان لە ئەخیرا مەسعود بەرزانی ئاخری هەر مسڕ بوو کە زارەکە هەڵەدا و وەکو خۆشی وتی ئەوەندە وەزن بۆ قسەی خەڵکێکی تر دانان نەتیجەتەنەوە بوو کە بە مارەکەی هاتینەوە خوارەوە بۆ کلکی وەک هاتینەوە خوارەوە هەر کوردیان بە هەموو شێوەیەک هێنایەوە خوارەوە، زەریبەکە هەر ئەو نەیدا، هەر حیزبەکەی خۆی نایدا، زەریبەکە هەموو کورد دای، هەر کوردی بەشی کوردستانیش نایدا، خەڵکی جارێ لە ڕووی نەفسیشەوە دیسان ئەو خەباتە زۆرە، ئەو وجودە گەورەیە دیسان هەمووی پوکایەوە هاتە خوارەوە، تەبعەن ئەوانیش ئەوەندەی تر کوردەکانی شوێنەکانی تریش هەر پێیان ناخۆش بوو. پاشان کێشەکە ئەوە بوو ئێمە لە چوار بەشی کوردستان دوانیان کە دابڕاوەکان بوون یەکیشان کە زۆنی سەوزە کەوتنە قوڕگی عازیاکەوە نەوتە دزرێ سنوور داخرێ ئەیهێنن ئەیبەن پێشمەرگە چەکەکرێ زیندانیە گوێزرێتەوە عبادی بە کەیف خۆی شروع تەقسیمەک سێ بەش کەوتۆتە سەر عازیاک بەشێک ماوە کە زۆنی زەردە زۆنی زەردیش ئەوە ئێستا پێنج هەفتەیە 35 ڕۆژە هەموو ڕۆژێک ئیمزایەکی پێک هەموو ڕۆژێک عبادی بە لوتبەرزی بە سەرکەوتنێکی زۆر لە سەددام زیاتر دوای زمانی کیمیاویەکە و ئەنفال ڕفتارەکە لە سەتا سەد وەکو سەربازێکی سەرکەوتوو بەرامبەرەکەشی کوردێکی سەرباز و پێشمەرگەیەکی بەزیو، ئنجا ڕەفتارکردنەکەی زۆر شۆڤێنی، زۆر عونسوری، زۆر مەزهەبی، کەڕە مەزهەبی، زۆر حاقد، بەو سیفەتی ئێمە هەم سونین و هەم کوردیشین. چاویشیان بەرایی نەئەهات ئەوەی کە لە سەیرانەکەر هەولێر فعلا وا دروست بوو بوو نەوزاد هادیان مقارەنە کردەوە بە مەحمودی ئەحمەدی نەژاد کە لە تاران مدیری بەلەدێ بوو یا بە ئۆردۆغان کە مدیری بەلەدەی ئەستەمبوڵ بوو. هەرچەنە ئێمە بۆ خۆمان هەر ڕازی نەبووین چونکە مانزانی لەژێر ئەو تەلاری سەرمایەداری نوێوە چ زیندانیەک زیندانەکان چۆن ئێستا زیندانی لا کۆڵان لای پارتین زیندانی ڕەسمی زیندانی حکومی زیندانی حیزبی زیندانی لا کۆڵان هەر ڕەیس عەشرەتێکیش لای خۆیان بیوستایە زیندانێکی کردەوە و خاتریان ئەگرت لەبەرەوەی چەند کەسێکیکەی زیندان کردە. ئێستاش هەر وایە. ئێستاش ئەم بێچاو و ڕوانە نایانەوێ ئەو هەموو زیندانیانەی ئێمە ئازاد کەن کە هەیانە 17 ساڵە لە زیندانە، هەیە 18 ساڵە لەوێ وەکو کاک عەبدولباست و کاک فەرهاد. هەیە 17 ساڵە تایەتی وەکو کاک وەلید زاخۆی. ئەوانی تر هەیە چواردە و هەیە پانزە وەکو کاک ئاسۆ و کاک ئەیوب و بەڕێزانەی تر. کەوتینە دەست دەم عازیاکە کە ئێرانە. وتیشم کە ئەوێ بەڕاستی خۆمان حازرکەین بۆ شەڕێکی داهاتوو کە ئێران زۆر بە جددی ئەیەوێ ئەم شەڕە ململانێ مەزهەبی بێنێتە ناوچەکەوە.